گەنجانی بەڕێز، ئاو چەندێ گرینگە بۆ ژیانی ئێمە؟ باوەڕتان هەبێت ئەم قسانەش هێندە گرینگە بۆ ژیانی ئێوە. بۆیە ئەم قسانە لە دڵەوە بۆتان ئەکەم. من ئێوەم خۆشەوێت. کۆمەڵگا یەعنی گەنج. ژیان و جوانی یەعنی گەنج. بۆیە پێتەڵێم گەنجی بەڕێز. گرینگترین شتی تۆ لە ئێستادا کە پێویست کات وەکو چاوت بیپارێزیت سومعەو کەسایەتیتە. من ئەزانم زۆر چاوت خۆشەوێت. ئەزانم زۆر زۆر خۆت خۆشەوێت. بەڵام وەڵڵاهی پێویستە دە هێندەی چاوت، دە هێندەی خۆت، بگرە سەت هێندەی خۆت سومعەو کەسایەتی خۆت خۆش بوێت. سەرمایە و دەستمایەی هەموو مرۆڤێکی ژیر و عاقڵ سومعە و کەسایەتیەکەیەتی. ئەگەر تۆ سومعە و کەسایەتیت نەبوو یەعنی تۆ مرۆڤێکی هیچی، یەعنی تۆ مرۆڤێکی مایەپووچ و موفلیسیت. بۆیە وریا بە گەنجی بەڕێز. ئەگەر لە ئێستادا بەم گەنجێتیە کەسایەتیت بکەوێت، سومعەت بڕوشێت، وەڵڵاهی 70 ساڵی تەمەنت ئەبێ باجی ئێستات بەیت. کاتێک ئەکەویتە زەرەری پارەوە، زەرەری ماڵەوە، ئەمانە دوای چەند ساڵێ، دوای چەند ساتێک قەرەبوو ئەکرێتەوە، بەڵام وریابە ئەگەر کەسایەتیت بکەوێت، ئەگەر سومعەت بڕوشێت، هێز نییە بۆتی بهێنێتەوە، هێز نییە بۆتی قەرەبوو بکاتەوە. وریای مۆبایل و سۆشیال میدیاکەت بە، وەڵڵاهی بە یەک چرکەیە کەسایەتیت ئەکەوێنێت. بابە خەڵکێک خەڵکێک هەبوو لە ساحەکەیا خۆیان بە فسفس پاڵەوان ئەزانی نازیان ئەکرد بەسەر ئەرزا بەڵام ئا ئەمە کەسایەتیانی کەوان ئێستا کەس حیسابیان بۆ ناکا سەیری ئەو کچانە کەن کەوا لە لایڤا خۆیان ڕووتەکەنەوە ئەو گەنجانەی کەوا لە ڤیدۆکانا خۆیان هەڕاج کردووە کێ حیسابیان بۆ ئەکات کێ ئامادەیە بیانکا بە زاوای خۆی بیکا بە بووکی خۆی کێ ئامادەیە؟ کەس. بۆچی؟ لەبەر ئەوە سومعە و کەسایەتی ڕووشە. سومعە و کەسایەتی کەوت و ئەو کەسایەتییانە بۆ هەتا هەتایە ئەتلێنەوە، باجی ئێستایان ئەدەن، باجی ئەو غەڵەتەیان ئەدەن. وریابە چۆن نامە ئەنووسی، وریابە چۆن کۆمێنت ئەنووسی، وریابە ئەو شاشەیە چۆن ڕووەکەیتە خۆت. ئێستا ئەو گەنجانەی کە لە سۆشیال میدیایا خۆیان هەڕاج کرد، کەسایەتییان کەوت. ئەگەر هەموو دونیا ببەخشن. کەسایەتیان بۆ ناگەڕێتەوە. خەڵک ڕێز و حورمەتی جارانیان لێ ناگرێت. بۆیە وریا بە گەنجی بەڕێز، کاتێ تۆ لە گەعدەیا دائەنیشیت خۆت تەسویر ئەکەیت یا تەسویرت ئەکەن دوای بڵاو ئەبیتەوە، کە کاتێ گەورە ئەبیت خۆت باجەکەی ئەدەی ئنجا نەوەکانت باجەکەی ئەدەن. کاتێ تەمەنت ئەبێتە 70 ساڵ و 80 ساڵان سەیری ئەو ڤیدۆیانەی خۆت ئەکەیت کە چەنێک گەنجێکی بێ ئاگا بووی، کە چەنێک گەنجێکی بێ کەڵک بوویت. ئەو کاتە نەدەم و پەشیمانی هیچ دادت نادا. بۆیە ئاگات لە خۆت بێت. کاتێ سناپ بەکارەهێنی ئاگات لە خۆت بێت. هەر تۆڕێکی کۆمەڵایەتی بەکارەهێنی ئاگات لە خۆت بێت عەزیزەکەم. وەکو وتم ئەگەر ئێسا کەسایەتیت بکەوێت تا ڕۆژی مردن ئەبێ باجەکەی بەیت. ئەو کاتە هیچ کەسێک هیچ هێزێک ناتوانێ کەسایەتیت بۆ بێنێتەوە. لە بازاڕیت، لە زانکۆیت، لە هەر شوێنێکیت وریای کەسایەتیت بە، کەسایەتیت سەرمایەی تۆیە، دەسمایەی تۆیە، هەر کەسێک کەسایەتی نەبوو کەسێکی موفلیس و مایەپووچە. بۆیە من هەموو جا ئەڵێم ئەوەم وتووەتەوە خۆزگە لە سەردەمی ئێمەیا کەسانێک هەبان دڵسۆزانە دەستی گەنجیان بگرتایە، دڵسۆزانە قسەیان بۆ گەنج بکردایە، بەڵام زۆر بە کەمی هەبوو. خوای گەورە ئێمەی هێنایە ئەم مەرحەلەیە وەڵاهی بەس خوا پاراستینی. بەڵام سەتانی وەکو من ئێستا لە ساحەکەیان قسە بۆ ئێوە ئەکەن. بۆیە ئێمە دەستان ماچەکەین. وەکو وتم جوانی دونیا یەعنی گەنج. کۆمەڵگا، وڵات یەعنی گەنج. ئاممان وریای خۆتان بن. ئاممان وریای کەسایەتیتان بن. ئێوە دوو ڕۆژ تر موستەقبەلێکی ڕوون و گەش چاوەڕێتان ئەکات. گوناحە لە ئێستادا موستەقبەلی خۆت ئاوا تاریک کەیت. لە پێناو چییە ئێستا کەسایەتی خۆت ئەڕوشێنیت؟ ئەو کچانەی کە ئێستا کەسایەتیان کەوتووە لە سۆشیال میدیایا خۆیان هەڕاج کردووە 10 ساڵی تر بەهۆش دێنەوە، 20 ساڵی تر بەهۆش دێنەوە، کاتێک ئەزانن هەموو خەڵک بووەتە خاوەن مناڵ، هەموو کچێ بووەتە خاوەن ماڵ، بەڵام ئەمان هەر لە ماڵی خۆیانان. کاتێ دایک و باوکیش ئەڕوات هەر بە تەنیا ئەمێننەوە. دوایی بیرەکەنەوە ئا چیمان بە خۆمان کرد. بۆیە گەنجی بەڕێز تکات لێ ئەکەم تکات لێ ئەکەم وریای کەسایەتیت بە. کەسایەتی وەکو شوشە وایە کە شکا ئیتر بۆ هەتا هەتایە بە شکاوی ئەمێنێتەوە.